زانا هەموو بۆ ئەو ڕەنگە جو ئەوەی کرد ئەگەر دی ئەوەی کرد هەموو بۆ ئەو ڕەنگە یان کلیک لەو کەسکەی دەکەی هەموو بۆ ئەو ڕەنگە یان هەموو بۆ ئەو شینە ئەو دیزینە دێ مۆر هەیە ئەو نووسە مۆر کلیک لێرە دەکەم ئەلێرە ئەوەشمانەیە هەموو ئەبیتە ئەو دیزانەها ئەو پەلەدارە دێت لە هەموویان زیاد بوو مەسەلەن ئەو دیزینە کە سلاید شو ئۆکەی ئەلێرە دەڕۆی بزانە ئەو دیزینە وەرگرتە ڕۆیانی ئەوە دیزینی پێگوتێ ئەگۆڕیم بەس ئەمن باڵێن حەز ناکەم ئەوها بی ئەمە وێ شتێکی بخۆم چام کردی یان ئەو شکلەی هەڵەبژێرم یان ئەو شکلەی هەڵەبژێرم ئەبینی یان ئەو شکلەی هەڵەبژێرم ئەزە سەبر بگر ئەوەوارەکە ئەوە جاوە دەمەوە دێم ئەمن ئەمەوێ ئەو لاپەڕەیە بە تەنیابی بە تەنیا شکلەکەی ئەو کەسکە بیتن سلاید چارەم هەڵەبژێرم دێمە سەر ئەو سلایدەی رایت کلیکەکەم ئەو جارێ نەک کلیک رایت کلیکەکەم مثلا ئەپلای تو سلکت سلاید یعنی لەسەر هەمویان تطبیق بی نە ئەپلای تو ئۆ سلاید لەسەر هەمویان تطبیق بی عفوان یعنی ئەپلای تو سلکت سلاید لەسەر ئەوەی تطبیق بی کە دیاریم کردی ئەم چم دیاری کردیت ئەوەی چوارەم دیاری کردیە ئەپلای تو سلکت سلاید سەیرکە بەس ئەوەیان بۆ ئەو ڕەنگە ئەوە یەکێت کە دووبارە کەوە مەسەلا ئەویان دیسە ئەوەم دیاری کردی ئەوەی ڕەقەم دوو دێم ڕایت کلیکەکەم ئەپلای تو سلێکت سلاید بخوینەوە بە شێ نووسە ئەپلای تو سلێکت سلاید یەکسەر ئەویان بۆ ئەو ڕەنگە ئەویان بۆ ئەو ڕەنگە ئەوشان بۆ ئەو ڕەنگە ئەو دیزینت گۆڕی ئەتوو کە سلاید شۆ ئەکەی لێرە ئەوە ڕەنگەکە ئەوەش ڕەنگەکە ئەویان ڕەنگەکە ئەوەشان ڕەنگەکە یانی هەر یەکەو بووە ڕەنگێک کە ئەتوو پێویستی پێ بوو یان ئەتوو هەڵبژات زات جگە لەو ڕەنگانە ئەوەشمان هەنە توانی بکەی ئەو ڕەش یان بکەی ئەو یانی ئەتوو زۆر ڕەنگ هەیە ئەتوانی بەکاری بێن یان بکێ ئەو شکلە یان بکێ ئەو شکلە دانێ کێشەت ناوی چێت پێویستە ئەتوو ئەوانەش ئەوە هەموو بوو ئەو ڕەنگە ئەمن ئەوانم ناوێ ئەمەوێت وێنەیەک بکەمە باگراوند یان ڕەنگێک بکەمە باگراوند ڕەنگێکی تایبەت لێرانێ لە دیزینی باگراوند هەیە کە باگراوند هەڵبژات سێکە هەلێرانە چ دێتن دیزین باگراوند کە باگراوند هات نووسایە فیلم سۆلید فیلم هەڵبژێری کە سۆلید فیلم هەڵبژات دەکاتن ڕەنگ مەداتێ ڕەنگ ئەو ڕەنگانە بە کەیف خۆم هەڵبژێرم ئاسێ بزانە ئەلێرە فیلمە ڕەنگی ڕەش ئەمن ناوم هەڵبژێرم فیلم سەیرکەم بکە ئەو ڕەنگە یان ئەو شکلی هەڵبژێرە ئەکێ ئەو ڕەنگە سەیرکە چوارچێوەکەم کردە ئەو ڕەنگە یان شتێکی دیکەم هەیە بە ئەوەی لابم ئەو ئەوەی هەڵبژێرە ئەپلای تو ئۆ لێدا دێم ئەو ڕەنگەی هەڵبژێرم سەیرکە ئەکەم ئەو ڕەنگە باگراوندە بوو ئەو ڕەنگە ئەگەر ئەپلای تو ئۆ لێدەم لێرەش بە هەمان شێوە چ دەکاتن لە بۆ هەموویان ئەبیتە شینە هەموویان بۆ ئەو ڕەنگ شینە ئەمن ئەوەم ناوێ مەسەلەن شتکەمان دەوێ ئەتوانی ڕەنگی شکە هەڵبژێری ئەتوانی ئەو ڕەنگی هەڵبژێری بکە ئەو ڕەنگە ئەبیت ئەپلای تو ئۆل بکەم ئەگەر ئەپلای تو ئۆل کەم لەسەر هەموویان ئەبیت ئەو پرتەخاریە بەس ئەگەر ئەپلای تو ئۆل نەکەم بەس ئەو خودی خۆی بوویتە ئەو ڕەنگە لە باگراوند دەبینە ئەلێرە ئەتوانی ئەپلای تو ئۆل بەس لە ڕایت کلیکی دەوانیە نە لێرەش هەیە لێرە ئەلێرەش هەیە بینی ماوسی من دەبینی ئەلێرە لێرەش هەیە ماوسەکە لێ دیار بێ لێرەش هەیە ئەپلای تو ئۆل دەستەڕاستەوە ئەتوانی ئەوەشمان هەیە ئەتوانی ڕەنگەکەی زیاد بکەم بکەی ئەتوانی ئەوەی بگۆڕی ئەبین ئەگەر ئەپلای تو ئۆل بکەی هەموویان بوو ئەو ڕەنگە ئەجا من ئەوەشمان ناوێ ئەمەوەی وێنەیەک بکەمە باگراوندی ئەو سلایدەی پیکچەر ئۆر تێکستێچەر ئینسێرتێکم یان جاری وا هەیە ئەوەشمان هەیە ئەو لەزگەمان هەیە ئەلێرە لەزگە باسمان کە وەکو دارێک لە دیواری دابی ئەگەر ئەپلای تو ئۆل کەم هەمویان بوو ئەو ڕەنگە ئەلێرە هات ئەلێرە هەڵبژێرە ئەویان چکەی مەسەلا ئەو شکلە هەڵبژێری ئەو شکلە دانە شکلە زۆرن ئەتوانی جێبەجێ بکەیشی لەسەر بکەی ئەتوانی ئەو شکلەی دابنێ ئەگەر ئەپلای تو ئۆل بکەی سەیرکە ئەتوانی بگۆڕی ئەمن ئەمەوەی وێنەی بینیم وێنە کو وێنەی دەیتن ئەلێرە ئینسێرت فرۆم فایل وێنەیەکی کەمە لە چێ لە دیسکتۆپیا وێنەکەی ئەلێرە دادەنێ ئۆکەی
سيرك وين ابو باك جراوند دي رسمك اجي ابلاي تو اول كم هم وينك ابو باك جراوند دي او رسمي ابيني ليره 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 فيوني بنوسيني ونيا بو باك جراوند دي او نوسيني بو باك جراوند دي او لا فريك اتو ايش اللي سرك اما انا مو قصدك لعبة او لعبة مثلا كليك بك او رنجا يعني او يعني ابلاي تو اول كلايد يعني شتي شدي كم معنى يا باتير معنى اتواني اوي بك او رنجا سيدك اهان دنك دنك معنى وكو زام يوايا ابيني اليرا هل بجيرا سيدك ابيني اويا اتواني apply to all كي او دنك دنك لهم يا زياد اذا اتواني رنجي بقول او رنجي شينه بك رنجي رش ابيني او رنجي رش بو او رنجي رش ابيني اذا اتوا قد او رنجي رشي رنجي شي مثلا مورد ابني زان تن جوان بو اجا apply to all كي تلك او سلايد اتشتكي زور تايبتي بخود دروس كي آن سلاید که تایب دروس با خود دروس کرد. یعنی آوانی اتو هاکزای یک سر لیل کلیکی تو نه. شتی کی تایبته با خو سلیکت کرد و تو آن اوی دنبنی اپلای تو آن. چه شمانی؟ که سلاید شو آکی؟ الیرا. تو آن سلاید شو. تاکه آوا همویان باگراند. آوا دیزاین ایش لسات دکاتن. آوا دیزاینر ایش لسات. ایشی لسرت دکاتن ایشی لب آن دی سلاید کیه کاتن آو سلاید کیه آو جوانیه اگری اپلای تو اول که واضحه آویانتیه آویان مابلین دیزاینی لاپارکت بعدی تمان کرد بعدی آومان کرد لاپارمان کرد رنجی لاپارکی بعدی پیکچرمان یعنی رنجی آو کمان کته کلا و کی آو شکل آوی دوم آویا اتوانی زیادی که ابینی علی را زیاده که اتوانی اوی کم تر که مثلا رشی که و زیادی که بدانه او تکره وکو اوی تو دیزاینر بی اگر اپلای تو اول که با کیفی خود اوی لسر همویان زیبا زیبی اوی سیم دانه پیکچر و تکسیشن منه علی را حالب جیری اتوانی فایلی مثلا وینه بینه نو مثلا لسر چه را دیسکتوپیا وینه یک ببینینو علی را وینه دا دوزینو اوکی زناو apply to all که و اینه که بولا پری همو بابلین او جا پاتی نکی باسمان کر علی رانا اواج اطمانی بوشی وی apply to all که جماعت امن اوکی استا اوا اوی پسیاری هیا توابو